Mijara hinartina anku hinardekirina pitatên Kurdistanê ji bo kendav û welatên dîn serê çend mehan e bi rastî jî hem di nav xwe ya Kurdistanê de hem li derve jî mijareke germ e. Ez zêdetir di vê derbarê de rabiwestin. Mêvanekî min heye birêz Hacî Sabir Ezîz xwediyê kompanyayeke hinartina berbûmên cotyarên Kurdistanê nava Sûd el Germ le bexêr bê. Zor spas. Zor spas. دەستخۆشیتان لێ دەکەین بەوەی کە توانیتان بڕێکی دیکەی بەرهەمی جوتیارانی هەرێمی کوردستان هەناردەی دەرەوە بکەن. دەزانم ئێوە هەم هاوردە دەکەن و هەم هەناردەش دەکەن لەوە کە پاڵپشتییەکە بۆ جوتیارانی هەرێمی کوردستان. دەمەوێت وردەکاری ئەم ڕێککەوتنە بزانم. پێشتریش هەناردەی ئیماراتتان کردبوو، ئێستا هەناردەی سعودیەتان کردووە. وردەکاری ڕێککەوتنەکە چۆن بوو؟ چۆن ئەوان بەرهەمی پەتاتەکەیان پێ باش بوو؟ بەری وەکو جاری پێشتریش هەر لەو کەناڵی 24 ئاماژەمان پێدا، عەقدەکمان لەگەر کۆمپانیایەکی ئیماراتی بە کۆمپانیای ئەبو سیدۆ بوو، عەقدەکی بڕی 5000 تەنمان کرد، ئەو 5000 تەنەمان هەناردە کرد و ئێستا دوونێ لە نوێ عەقدەکمان لەگەر کۆمپانیای ئەهلی سعودی زراعی کردیە و ئەمەش وشی کۆمپانیای ئاوڕا عەقدەکی 3000 تەنی ئەوڕۆ دەستمان پێکرد 100 تەنمان بار کرد هەناردە کرد ئیشاڵڵە لۆ بەیانی لە حدودی عەرعەر دەبیتن بۆ سعودیا دەچیتن. ئەو بەرنامەشمان ئەوەیە یەعنی ڕۆژانە 100 تەنی بنێرین هەتا ئەو 3000 تەنە تەواو ببی. احتیمالیش هەیە لە هەفتەی داهاتوو لەگەر قونسولی سعودیا و لەگەر ئەو شەریکە دێتە ئێرە حەقدەکەی واژوو دەکەن ئی 3000 تەنەکەی، بەس ئێستا سەر 100 تەنمان مەبدەئی ناردیە، بەس اتفاقمان لەسەر 3000 تەنەکەی کردیە، بەس مەبدەئی 100 تەنمان لۆ هەناردە کردینە، 3000 تەنەکەش یعنی هەر لە بەیانیەوە ئیشاڵە ڕۆژانە 100 تەنیان لۆ هەناردە دەکەین. گرێبەستەکە بەس بۆ ئەو 3000ە دەبێت یان وەکو قۆناغی یەکەمە بۆ ئەو مانگەیە دواتر دوای ئەو مانگە نوێ دەکرێتە چون چونیە؟ بەرێ قۆناغی یەکەم 3000 تەنمانەوە کردیە، ئەوە یعنی ئیشمان لەسەر کردیە لۆ ساری بێتن، ئێستا ئەمە لەگەر ئەو کۆمپانیا سعودیە قسەمان لەگەر کردینە لۆ ساری بێتن بزانێت کەمیە ئەوان لە مانگی 8 و 9 و 10 پەتاتەیان زۆر زۆر کەمە لەو سێ مانگەی، ئەمەش بەخۆی ئینتاجی کوردستان و ئێراق تەقریبەن لە مانگی 7 و 8 و 9 ئینتاجی کوردستانە، یەعنی فرسەکی زۆر زۆر لۆ کوردستان هەیە لۆ دووەلی خەلیج ئەو سێ مانگەی پەتاتە ناردن، پەتاتەی میسری لەو ئێندەر کەمە، پاکستانی نییە، یەعنی پەتاتەی ئەو سێ مانگەی یەعنی زیاتر ئەوان ئەمە ئێستا گەر پەلە بە ئیشەکەی بدەین و یعنی ئیشەکان بە بەرنامە بکەین و ڕێک و پێک بێخین ئەو سێ مانگە یعنی ئەمە دەتانی کەمیەکی زۆر زۆر پەتاتە هەناردەی دووەلی خەلیج بکەین بە هەموو دەوڵەتەکان. پێشتر باسی ئیماراتمان کرد کە بەشێک لە براندە دیارەکانی بڵێن ڕێستورانتە جیهانیەکان پەتاتەی کوردستانیان ویستبوو. سعودیە کاتێک ئێستا پەتاتەی هەرێمی کوردستان هاوردە دەکات دیارە زیاتر بۆ چ مەبەستێکە؟ ئەوەی ئەو وەجبەی عەقدمان کردیە سناعیە، پەتاتەی جبس و finger و ئەوانەیە لۆ مەعمەلەکانە، ئەو 3000 تەنە سناعیە عەقدەکەمان لەگەر کردینە، بەس لۆ ساری داهاتوو یەعنی عەقد یەعنی ئەوەمان کردیە ئەوان دێنە ئێرە هەفتەی داهاتوو ئیشاڵە دێنە ئێرە یەعنی دانیشتنێکمان هەیە لەگەڵ کۆمپانیە سعودیە و بە ئامادەبوونی قونسول و ئیشاڵڵا گەر ڕێکەوی پارێزگاری هەولێریش هەر ئامادە دەبی لە عەقدەکەی عەقدەکەی لۆ ساری بێش عەقدەکی دەکەین کەمیەکی زۆریان دەوێت لە سۆرە بەس لەسەر نەوعی جۆری پەتاتە و نەوعیەتی پەتاتە دەبی لەسەر ئەو جۆرانە ڕێککەوین. باشە پێشەوەی باسی پاڵپشتی هەرێمی کوردستان بکەم لایەنی عێراقی لەبەرەوەی ئێوە بە ڕێی وشکانیدا ئەوانە هەناردە دەکەن لە ناوەڕاست و باشووری عێراق لە بڵێن لە خاڵە سنووریەکان کێشەتان بۆ دروست ناکەن؟ لە لۆ ئیمارات ئەوەندەی ناردمان کێشەیان لۆ دروست نەکردین، هیچ مشکیلەمان نەبوو، کێشەیان لۆ دروست نەکردین و ئێستاش ئیشاڵڵا بەڕێمان کردی ئیشاڵڵا هیچ کێشەی نابی، هیچ مشکیلەی نابی، هەناردەمان کرد ئیشاڵڵا ئەشکالی نابیت. لە پلانتاندایە بۆ چ وڵاتێکی دیکە بنێرن یان گرێبەستێک لەگەل چ وڵاتێکی تر ئەنجام بدەن؟ وەڵا ئێستا ئەو گرێبەستەمان هەیە یانی لۆ دەوڵەتی تکەش یانی لۆ دووەلی خەلیج لۆ دەرێش یانی لەگەل چەند دەوڵەتی کە لەسەر خەتین عەقدیان لەگەر بکەین و پەتاتەیان لۆ هەناردە بکەین. لەگەڵ دەستبەکاربوونی سەرۆک وەزیران مەسرور بارزانی کە باس لەوە کرد کە گرنگییەکی تەواو بە بەرهەمی جوتیاران بە پیشەسازیکردنی بەرهەمەکانیان دەدات و بینیمان لە دووی کانونی دووەم بوو غەڵەت نەبم کە تویتێکی کرد و ڕاگەیاند، ئەوکات تویت بوو گوتی بەڵێنەکەمان بەجێ گەیاند و بەرهەمی جوتیارانی هەنارەکە هەناردەی دەرەوە کرد. ئەم پاڵپشتیەی سەرۆک وەزیران چەندە گرنگە بۆوەی ئێوە بتوانن زیاتر بەروبوومە کشتوکاڵیەکان هەناردەی دەرەوە بکەن و پێویستیتان بە چ؟ پاڵپشتییەکی ترە زیاتر. ڕاستی دەست خۆشی لە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان دەکەین لە بیدایەتیدا پاپشت بووە لەو پڕۆژەی ئەمە لەو هەناردەی ئەمە کردیتمان لۆ ئیمارات و لۆ سعودیا یعنی لە خودی هەناردە و هاوردەکاران بگرە و وەزارەتی زراعە بگرە هەمووی پارپشتمان بووە لەو ئەو پڕۆژەی ئەمە سەرکەوتوو بی بەس ئێستا مە شتەکمان هەیە یعنی ئیشێکمان لەبەردەستیە بەڕاستی پارکینگ کردن یعنی ئەو پەتاتەی دەردەچیتن ئێستا ئەمە ئەوڕۆ پارکینگمان کرد یعنی لەناو تۆڕەکی فەرقی هەیە سەری دەبی بدروێتن و یعنی کەمیەکی کەمتری تێدابی و فەرزیش بکرێ حەد و فەرزی لێ بکرێ یعنی لۆ وێندەر یعنی ناوەکەی پەتاتەی کوردستان زۆر زۆر گەورەتر دەبی ئەگە بەو نەوعەی ئەمە فابریقەکی مەزبوط دابنێن یعنی فابریقەکی ڕێک و پێک یعنی کۆگایەکی جێی 50,000 تەنی ئەوها ببیتەوە ئەو ئیشەی بکەین ئیشەکانمان زۆر زۆر بەرەو پێشتر دەچێت. بۆ ئەوە ناکرێت یعنی زۆر جار بینیمان بۆ نمونە لە زۆر لە بڵێن ئەوەی کە میوە و ئەوانە دەفرۆشن لە وڵاتە لە مارکێتەکان هەنارێکیان داناوە زۆر بە جوانی پرتەقاڵێکە و هەر دەتوانین هەنارێک بە تەنێ بکڕی یان دوسێ پەتاتەیە لە ناو کیسێکدا هەر حەز دەکەی بکڕی ئەگەر تامیش تامیشت نەکرد کە ناتوانێت تامکەی پەتاتەکە لە ناوێدا بۆ ئەمە ناکەن؟ ئەمە بەرنامەمان هەیە بەس بەڕاستی ئەو ئیشە یانی ئەو پڕۆژە ڕۆتینیاتی قسەی زۆرە داوا لە خودی سەرۆکی حکومەت دەکەین یانی ئیشێکمان لۆ بکاتن لۆ ئەو پڕۆژەی ئێمە دامان نایە یانی پارکینگە هەموو شتێکی تێدا یانی پارکینگەکە یانی هەموو ڕزقێکی لێک جودا دەکاتەوە مەعمەل کارتۆنی تێدایە مەعمەل سندوقی تێدایە ئەوانەی لۆ دەرێ دەبیت نەک بەسە لۆ دووەلی خەلیج لۆ دووەلی ئەوروپای ببی یانی مەقسەدمان ئەوە نیە بەس لۆ خەلیج بنێرین ئەمە مەقسەدمان ئەوەیە بەڕاستی ئەگە ئەو فابریقە و ئەو پرۆژەی دابنێین یانی لۆ ئەوروپاش هەناردە بکەین نەک هەر پەتاتە هەموو شتەکان هەنار ئەمن ئەو ڕۆژە بخۆم لەگەر مەجموعە برادەرێکی مهندسین چوین هەتا لە دۆری خۆشناوەتی ڕۆیشتین هەتا ئەو گوندەی جەلی پێ دەرێن ئەو مەنتیقە هەناری گەلەک زۆرە یانی چوینە ناو باخچەکان گەڕاین یانی هەنارێکی زۆر زۆر باشی تێدایە بەس ئیشی دەوێت لەسەر بکەی یانی وەکو پێم گۆتی ئەو ئیشانەی لەسەر بکەین یانی وەکو فابریقە و وەکو پارکینگ کردن و مەعمەل سندوق و مەعمەل کارتۆن و یانی ئیشتەکی تەرتیباتی لۆ بکەین ئیشەکان زۆر زۆر بەرەو پێشەوە با کۆتا پرسیارم بگەڕێمەوە سعودیە باس لەوەت کرد کە ئەم پەتاتە پیشەسازیە بۆ سعودیە زیاتر بۆ چیپس و finger ە دیارە براندێکی دیار هەیە لەوێ بۆ نمونە هی چیپس کە ئەم پەتاتانە لەوێ بەکار بێنن؟ ئێستا وە مەعمەلەکی دوو مەعمەلی هەیە ئەو شەریکەی ئێمە لە گەرما کردیە یانی دوو مەعمەلی زۆر زەخمی هەیە ئیجپسی لەوێندەرێ. چ براندێکە؟ براندەکەی وەڵاهی بزەبت ناوەکەی ئەوە لێم وەرنەگرتیە بەس دوو مەعمەلی زۆر زەخمی هەیە یانی گۆتی لۆ ساری بێتن دونێش قسەی لەگەر کردم گۆتی کاک حاجی لۆ ساری بێتن ئیحتیمالی ئێمە هەتا 150 هەزار 200 هەزار تەن پەتاتە بتانین لێتان وەربگرین. پێشتر دەمان گوت ئەوانەی کە دەچنە ڕێستورانتێکی دیار لە ئیماڕات و finger ێک دەخۆن ئەوە پەتاتەکەی کوردستانە ئێستا ئەوەی کە دەچتە سعودیە جپسێک دەخۆت کەواتە پەتاتەکەی کوردستانە. ئیشاڵڵا ئیشاڵڵا وەی لێ دێ ئیشاڵڵا هەموو ئەوروپاش ئیشاڵڵا پەتاتە و جپس و finger ی کوردستان دەخۆن. ئینشاڵڵا و هیوای سەرکەوتن هەم بۆ ئێوە هەم بۆ جوتیارانی هەرێمی کوردستان لە هەموو بڵێن بەرهەمێکدا دەکەین. زۆر سوپاس بەڕێز حاجی سابیر عەزیز خاوەنی کۆمپانیای هەناردەکردنی بەروبوومی جوتیارانی کوردستان سوپاس کە لەگەڵمان زۆر سوپاس زۆر مەمنون سوپاس. سوپاس.